بطة. سڵاوتان لێبێت. ئەمڕۆ خوێندکارە تازەکانی زانکۆ کە یەکەم ڕۆژیانە ئەچنە ناو زانکۆ و وانەکانیان ئەخوێنن، نەریتێک لە ناو زانکۆ و پەیمانگاکانە هەیە کە تا ئەم ساتەوەختی ئێمە قسەی تیاکەین کە بەر لە داوەزاندین بەرنامەکەی و وابزانم سەعات پێنجوانێ وانێ پێشەوە تا ئەم ساتەوەختە ئەم نەریتی قازە لەم وڵاتی ئێمە نەبراوەتەوە. هەنێک خوێندکار هەیە ئەڵێ نەریتێکی باش نییە و هەندێکیشان ئەڵێن بە پێچەوانەوە نەریتێکی خۆشە و بۆ خۆشی کاتەکانمان ئەم وشەیە ئەڵین. چونکە ئەو خوێندکارانی کە ئێستا کۆن و لە مەرحەلە یەک وازیان هێناوە چونەتە مەرحەلە دوو سێ ئەوانە ئەوانیش هەمان وشەیان پێوتراوە. ئێمە کە چوینە ناو کۆلیژێ لە کۆلیژەکانی ناو زانکۆوە لە دوورەوە گوێمان لە دەنگی قیقە قیق بوو. ئێمە قسە ناکەین خۆتان گوێی لێ بگرن لەگەڵمانا بن. بەخێرهاتنی تەلەبە تازەکان ئەکەم بۆ بەشی ژمێریاری. ئەوتە قیق. قیق تەواو قیق نەما. جەماعەتێ برادەرین ئێمەش کە هاتوینەتە مەرحەلەیەک ئەوەمان لێ کراوە ئەو قیق و تەرتیبات. جا تۆ خۆت ئەمڕۆ کردن؟ ئارە وەڵا کردم وەڵا قوڕگم بوو قوڕگم یەشێ ئەوەنەم قیقە کردووە. خۆ ئێمە دیاردەیەکی ناشرینە بەڵام ئیتر هەموومان بەسەرمان هاتووە تر ئەبێ نا واش نەبوو بەڵام تر پێ لە ژوورەوە وەڵا ئێستا محازەرەی خۆمان خوێن بەڵام ئیتر مەرحەلەکانی شاتن بەس ئیتر هەر ئەکرێ بەڕاستی ئەو قیقەیە هەر قیقیق هەر بۆ شێ. ئێستا کۆمەڵە خوێندکاری نوێ هاتوونەتە ناو زانکۆوە. گروپێک لە خوێندکارانی زانکۆ هەستاون بەوەی کە نەریتی قاز نەمێنێت، بەڵکو بە شێوەیەک لە شێوەکان کە بتوانن ڕێز لەو خوێندکارانە بگرن کە تازە هاتوونەتە ناو زانکۆوە. ئێستا ئەمان ئەم گروپە خەریکی دابەشکردنی گوڵ و چکلێت و نوقڵ و ئەم بابەتانەن کە بەسەر خوێندکارە تازەکانە دابەشیەکەن. ئەمە وەک نەریتێک کەمان ڕەنگە ساڵانە لە داهاتووە ئەم نەریتە بەردەوام بێت. لە پێناو ئەوەیە کە وشەی قاز بۆ خوێندکاری تازە نەمێنێت. پیرۆزبایشتان لێکەین کە لە بەشی ژمێریاری وەرگیراون، هیوای سەرکەوتتان بۆ ئەخوازین. خوێندکارانی قۆناغی دووەم کە هەڵستاین بە بەم شێوازی بەخێراتنە ئامانجی ئێمە ئەوەیە کە دیاردەی قاز و قیڕەقیڕ نەمێنێت. دیاردەی قیڕە قیڕ و قازکردنە لە ئێمەش کراوە لە مەرحەلەکانی پێشوە ئێمەش ئەمە ئەم لەم هەنگاوانە ئەمانە ئامانجمان ئەوە بووە کە ئەوە نەمێنێ. وەکو ئاشکرایە هەموو ساڵێک لە ئەوەڵی ساڵەوانێ خوێندکارانی قۆناغی یەکەم وەرەگیرێت، ئێمە ئەو ماوەی سێ ساڵە ئەبینین کە بە قیقە پێشوازی لەو خوێندکارانە ئەکرێ، بەڵام ئەمان بە شتێکی جوان نەزانی بە حوکمی ئەوەی کە ئێمە خوێندکارانی قۆناغی چوارەمین و ساڵێک تر تەخەڕوج ئەکەین و ئەبینە کایەکی گرنگی و ئێستا ئێمە کە خوێندکارین کایەکی گرنگی کۆمەڵگاین بیرمان لەوە کردەوانە کە بە شێوازێکی جوانتر و ئەکادیمیتر بەو پێی کە ئێمە خوێندکاری زانکۆین ئەبێ شتی جوانمان لێ بوەشێتەوانێ حەزمان کرد لە جیاتی ئەوەی بە قیقە بە گوڵێک پێشوازیان لێ بکەین. خوێندکارە کۆنەکانی ناو زانکۆوانی کە لە قۆناغی سێیەم و چوارەم و بەرەو کۆتایی با بڵێین قۆناغەکانی زانکۆ ئەڕۆن ئەڵێن بۆیە بەم خوێندکارە نوێکان ئەڵین قاز چونکە هەموان بەیەکەوە ڕۆن بۆ کافتریا نازانن کافتریا لە کوێیە هەموان بەیەکەوە پرسیارەکەن هەموان بەیەکەوە چن بۆ شوێنی وانەکانیان هەموان بەیەکەوە دانیشن چۆن قاس بە شێوەیەک لە شێوەکان هەمووی بە یەک ڕیز دوای یەکتری ئەکەوێ ئەمانیش بۆیە ئەم ناوەیان لە خوێندکارە نوێکان ناوە. دیاردەی قاز من وا تی ئەگەم کە قاز یانی لە شوێنێکا بۆ خۆی ئەمێنێتەوە بە کۆمەڵ ئەمێنێتەوە ئەمانیش بە بە حوکمی نەشارەزاییان و ئیتر بە کۆمەڵ ئەچنە شوێنێک بۆ نمونە کە ئەچن بۆ کافتریا هەموویان بەیەکەوە ئەچن. يا بطة. بێگومان. لەبەرەوەی یەکەم ساڵمانە و هەموومان بۆ ئەوەی شوێنەکانمان لێ تێک نەچێت پرسیار لە یەکتری ئەکەین و بە کۆمەڵ ئەچین بۆ شوێنەکان بۆیە گەر یەکێکمان شتێکمان نەزانی هاوڕێکەمان پێمان بڵێ. زۆر چاکە ئەمڕۆ چەند جاران پێوتی قاز لێرە نا لە خوارەوە مەسەلەن جلۆ لێ بوو لە وشەیە؟ بەڵێ. گوێمان لێ بوو لەم ناوایە ئەتانوو قیق ئەوە کێ بووی قیق؟ ئەم برادەرە بوو. ئەرە کێ بوو؟ ئەم برادەرە بوو. وەڵای. بۆ ئەڵێی قیق؟ وەڵای ئەمڕۆ بۆ هاتە هەر لە خۆتەوە بۆ دێی دێیتە دەرەوە ئەڵێی قیق هیچ کە بۆ ناوترە لە خۆشیانە وەڵای لە خۆشەویستی و مەرحەلەیەکانە. ها پێیان وتی قیق قاز؟ زۆر بە کەمی پێیان وتم. تەبعەن ناخۆشە بەڵام ئاساییە بەلامەوە. خۆت کردی ئەمڕۆ؟ هەر بە هێواشی. پێشا لەبەردەم خۆتەوە و قیق قیق. ئێستا وامون. قیق. ئەمە خۆشەویستی یاخود ئەمە هەست بریندارکردنە؟ نا بۆ هەست بریندارکردنە ئێمەش وامان بەسەر هاتووە ئەوەی دوای ئێمەش وای بەسەر دێ شتێکی زۆر ئاسایە بۆ بە ڕۆتین چۆن خۆ دەگۆڕی دێتە دەرەوە هەموو ڕۆژێ ئەویش هەموو ساڵێ دووبارە دێتەوە ناوەڵا حەزمان لێ نییە دووبارە کۆتای پێ بێت. یانی هەر حەزەکەی بڵێی قیق؟ قیق. پێت وترا قاز؟ نا. قیق. ئەمڕۆ بە تۆیان وت؟ بەڵێ. چیان پێ وتی؟ قیق. قیق. بەڵێ. بەلای من ئیعتیادییە و خۆیان مادەم بۆ دڵیان خۆش بێ با دڵیان خۆش بێ بۆ بەس شتێکی باشی نازانم جوان نییە. ئا گوێ لە سەوتم نییە؟ قیق. وەڵا ئەمساڵ من مەرحەلە دووم بەڕاستی پارەم لەم قیقە لێکرا نەبێتەوە. منیش دەستاقی خۆم ئەکەم هەر بۆ دیاردەیەکی خۆشی یا مەسەلەیەک هیچی کە نییە. دەربارەی قاز ئەڵێیت؟ زۆر زۆر دیاردەیەکی ناشرینە و پاریش ئاگادارم کرد یانی من بۆ خۆم لە بەشەکەی خۆمان وەک نوێنەرێک لە یانی لە بەشەکەی خۆمان نوێنەر نا بەو مانایە بەڵام پار بە هەموو تەلەبەکانم و لە بری ئەو دیاردەیە کۆمەڵێ دیاردەی جوانتر هەیە یانی ئێمە با با ئەو دیاردانەی بینین. ئەڵێم بۆ خۆشیە و. نەخێر هیچ ئەسڵەن ئەوەی کە بەو شێوەیە بیرەکاتەوە زیاتر لەوانەیە زوعفێکی هەبێ نەخۆشیەکی دەروونی هەبێ بۆیە بەو شێوەیە بیرەکاتەوە. نەخۆشی دەروونیان هەیە؟ بەڵێ بە قەناعەتی شەخسی خۆم یانی بەو مانایە نا بەڵام دیارە زوعفێکی هەیە خۆی نەوعێکی تریش هەیە تیایەتی کاردانەوەیە لە حەقی ئەوەی کە لە مەرحەلەیەکە بڵێین لە مەرحەلە لە مەرحەلەیەکە گوێ لێ لە دواوە؟ بەڵێ گوێم لێیە لە مەرحەلەیەکە بەو شێوەی لێ کراوە لە مەرحەلە دووا ئەڵێ ئەویش یەت حەقی خۆی ئەکاتەوە بە حسابی خۆی. ئاخۆ ئەم شێوانەی کە ئێستای بینین ئەم دەموچاوانەی کە ئێستای بینین لێرە دانیشتوون و چاوەڕێی ئەوە ئەکەن کە زەنگی نوێ لێ بات و بچنە وانەی خۆیانەوە لە زانکۆیە ئەگەر سەیری شێوەکان بکەین کامیان لە قاز دەچن بێگومان کەسیان هەموان ئینسانن بەڵام ئەپرسین بۆچی لەم وڵاتی ئێمە کاتێک کەسێک ئەگەر زیرەک بێ پێڵن ڕێویە فێڵزانە کاتێکیش ئەگەر بۆ نمونە کەسێک بەیەواشی بڕوا بە ڕێگایە وشەی مانگا دو لە ڕووی ئێوەی بینەری خۆشەویست و دو لە ڕووی ئەم بەڕێزانی کە لێرە دانیشتون وشەی مانگا و چەند وشەیەکی تر کە لە نەریتی ئێمە هەیە کە لە وڵاتی ئێمە تەعبیر گوزارشت بە گیاندارێک ئەکەین لە ناوی ئینسانێک. ئەم نەریتە نەک تەنها لە ناو زانکۆیە بەڵکو لە ناو لایەنە کۆمەڵایەتەکانمان و لە ناو گەڕەکەکان و لە ناو بازاڕا گوێمان لێ ئەبێت. ئێمە بەردەوامین ئێوەش لەگەڵمانا بن. وەڵا هەر لەو بەشی خۆمانە بینیمان. چی بینی؟ ئەو قازانەی کە تازە هاتوون. ئەو کاتە خۆم هاتم ئەو قیق و شتیان نەکرد هەر ماوەی تەقریبی دوو هەفتە تاخیر هاتم دوایەوە ڕۆشتین بۆ حەفلەی تەعاروفان. ئێمە پێیان ناڵێن قاز ئەوان شۆکەی مەتەلەبەن ئێمەش بەو بەو شتینە ڕۆشتوینە بەو قۆناغە. وەڵا ئیتر شوێنیان نییە ئێستا ئێمەش دەرکشێن لە بەشەکەی خۆمانە قازەکان ئەوە ڕاستیە زای چییە؟ ئێمە پێیان ناڵێن قاز. قۆناغی یەکەم هەمووی پێیان ئەڵێن قاز ئێمەش بۆ قۆناغیان تێپەڕیوین. چۆن ئەیان ناسنەوە ئەمانە قاز؟ یەکسەر خۆیان دەرەکەون ئەشڵەژێن هەموویان ئەشڵەژێن ناوێرن بە ڕێگا بڕۆن لەوانەیە ئەلەویا بکەون. ئێوەش وتان قیق؟ نەخێر وەڵای منم کردووە ئەو کردێتی. خۆ گوێتان لێیە لەولاوە. لە پاش ناوبڕێکەوە گەڕێنەوە بۆ لاتان دوور مەکەونەوە لەگەڵمانا بن.